امکات سام باش بینرانی عزیز و خوشویز لهر کویتن هیوادارم زور باش و تندرست باش بن امرو لپیشنگای که ازا حسیب قرداغین پیشنگای که کجا توانی لشار سلمانی بنای و رنگکانت خوش بوی دمانوید لیرا کمالک پرسیاری لبکین بزنین 30 سال با چی دابرا لدنیای وینکشان و هر وها کارکتری نای وینکانی چین امکاتت باش که ازا زور بخیر بیم سپاس بودو دفتا. سپاس بود اشکا و لکاتی خود بخشی به اما هر بشیم که گذر اما به لپیش او پرسته عرب کم با چی 30 سال دا براید لدنیا یو نکشن لراستی هم لانه یک کوکر لپشتی او نبید بلکو کمال کوکر هبن الان گرینگ ترین یعنی او بو که من لدوای راپرین و بتایبتی چو منو دنیای میدیا و لک راگەیاندن کارم دەکرد. ئەوەش هەم وەختێکی زۆر و هەم تێفکرینێکی زۆر و هەم حوصلەیەکی زۆری لە تەمەنی من برد. لە پاریشیا دەمخوێند بۆ جاری دووەم چوومە بەر خوێندنی زانکۆیی لە ئێواران لە بەشی کۆمەڵناسی تاکو قۆناغی کە بڕوانامەی ماجستێرم وەرگرت لە کۆمەڵناسی. دوایەوەش دەمویست دکتۆراکەشم تاوکم بەڵام بەداخەوە شەڕی داعشی بەسەرا هات ئیتر نەمتوانی درێژە بم بە خوێندنەکە دوای کۆتایی هاتنی ئەو شەڕەش عومر هەڵکشاو ئیتر وەکو بڵی حەوسەڵی ئەوم نەما کە بخوێنم کۆی ئەمانە وای کرد کە من لە کاری هونەری بەتایبەتی لە وێنەکێشان دوورکەومەوە لەو ماوەی دوورکەوتنەوەیە ماوەی بیدایەتەکانی زیاتر بایەخم بە بواری مۆنتێف لەگەڵ کاریکاتێرادا هەر لەو سەروەختانەیە بوو کە یەکەمین نامیلکەی کاریکاتێریم بڵاو کردەوە بە ناوی دژە سەددامەوە و لێرە لە سلێمانی لە گەلەری مۆزەخانەکە پێشنگایەکی کاریکاتێریم کردەوە ئەتر بەدوایەوە ژیانی میدیایی و ڕاگەیاندن دەستی پێکرد و زۆری لە تەمەنم برد و تاک و یعنی ئەو فەتری واسهێنانەت لە وێنەکەشان بەردەوام بوویت لە نووسینی شەعر و نووسینی کتێب لەو سەروەختانەیە زیاتر بایەخی من بە وتاری سیاسی بوون لەگەڵ وتاری کۆمەڵایەتیە لەو قۆناغەیە دەکتێبم چاپ کرد کە زۆربەیان لە بابەتەکانی سیاسی بوون و لە بابەتی فەلسەفی بوون هەندێکی تەرجەمە و هەندێکیشی نووسینی خۆم یەکێ لە کتێبەکانیش کۆکراوەی وتارەکانم بوون لە گۆشەیەکە کە وەختە لە ڕۆژنامەی ڕێگەی کوردستان هەمبوو بەڵام لە بواری هونەریە شتێکی ئۆتۆم نەنووسی و دوایین کتێبیش نامی ماستەرەکەم بوو سەرەتا بە عەرەبی لە ئەردەن تەبع بوو و دواتر خۆش وەرم گێڕایە سەر زمانی کوردی و لێرە لە هەرێمی کوردستان لە هەولێر تەبع بوو بە ناوی بزاوتی کۆمەڵایەتی لە کۆمەڵگای کوردستانە لەو قۆناغەیە من بایەخەکانم لەو بارانەیە بوون تەنانەت شعریشم نەنووسیوە نووسینی شعرم بۆ 5 ساڵ لەمەوبەر دەگەڕێتەوە و دەستکردنەوەشم بە کاری هونەری شێوەکاری بۆ 2 ساڵی ڕابردووە گەڕێتەوە لە کاتی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا سەروەختی کە کەرەنتینە گەورەکە کرا هەموو کەوتینە ماڵەوە من باشترین دەرفەت بوو کە هەموو بە درێژای هەموو ئەو 30 ساڵە بڕوا بکە بەردەوام من لە شەڕە جنگە بووم لە ناخی خۆمە چونکە منەری شێوەکاری پێکاتەی سەرەتی هزر و بیرکردنەوە و ئەندێشە و خەیاڵی من بووە من لە 18 ساڵیە یەکەمین پێشانگام کردوتەوە لە 1978 و ئەوە با بڵێن
تخمی هر سرکی خیالدانی من بو هنری تشکیلی بویا قناغی دابرانکش قناغی کی سخت بو بنسبت منو چندین جار بریاری جدیم ددا که دسکمو بکار کردن بلام متر شدها ته پیشو بربستی دروست بو سار دی دکر موانا بلام همیشه من جنگل لمنه هبوم شر جنگل لنخ مهر هبو تا کارانتینه گورکه کلام علوین اتر اوندی کرستی کله برد سابو بس بریتی بون لقلم رصاصی نوسینی کرکانمو من دی ورق و انا دسم کردو با وینکیشان زیاتر پورتریتی هاورکانم له هنرمندانو ادیبان کومله گلو پورتریتانم کیشا امیدوارم روجلو جان آمادهم که مولا پیشنگای که بس وکو یادگاری وکو دیاری کش با هاوریانم پیشکشیم بکم او قناقی وکو دلین دستو پنجه نرم کردنوان بو لگل هیرو فیگرو پانتایو او ایا لماوی او کارانتینه ها لماوی لکداونکه ها به ما به روتت هفته وینم کشاوا بابو؟ لدوای کارانتینه که او ماوی کارانتینه که کله ما رو وینچ که نه نه من من نه من دتوانی بشینه درو و هیچ کارستی کی یعنی که شان بابلین رنگو کانواس و فلسو انا من دزنه دکو چون که بازار نبون تا کو من بکم زیاتر هر لسر ورقی سپی و با قلم قلمی رنگو قلمی رصاص پورتریت کانم درست کرد راستی که نازانم چند یکن جماری پورتریت کن بلام زربی زوری هنرمند و ادیب کانی هاوری خوم درست کرده باشه که کاسته پش کرنتینه اینجا که بازار کرایه و من چوم کرسته کانی وینکیشانم کری سرتاش هل مالو ها لجوری خبت نکی خوم ستاند و کانواس و اولان الوانوشته کانم دانه و ایش مکردو زوزوش کتن مکردو رنگ پریو، اکو به پرده او، اکو به چرچف او، هوارم لیر سام ورن کت نم کردو. تا پسشان پیویز بود، زور پیویز بود که استودیویک بخوم کم شقیه کم بکری گرتو، همو کرسته کنم نقلیه کردو. اتر لبی درفتم زور زیادتر بود، آزادتر بودم لکار کردن، ترسیوم نبود. که کلوپالی مالا و بویا خیلی بکم و جنلیم تو رو بیتو باشه که از امه او بپرستم پنجمی پیشنگای تو یا ام پیشنگای بله پیشنگا کنی سری شهر لشهر سلیمانی بوا؟ بله پیشنگای یکمم لیره لقتاب خانی گویجه بو برانک می او جیلی او نازانن سالی چن؟ لحفته و هشته ل هفته و نه هشتاه شا پیشانگای دوم کرده و هر لیر لشاری سلیمانی ل نوتو دوشا هر لیر لسلیمانی پیشانگای که عرقیاتی رکم کرده و اوسی پیشانگای تایبتم ما چوارم یعن ل هولیر ل زنکوی جیهان لوی دزگای روشنبیری زنکوی جیهان سپانسریان کرد لناو زنکوی جیهانا پینجمین پیشانگام کرده و لمانگی دو سه مانگ پیش استایا و مشیان دکات پنجمین پیشانگا که لیرا دیسان و هر سنتری روشنبیری زمکوی جیهان سپانسریان کردو کردو متو او پنج پیشانگای تا بید بلام لزوربی لسالانی هشتا کنه لزوربی زوری پیشانگا گشتی کنی یا ها بشکانی که لسلیمانی دکرا بشدار بومتیایا و لگل هاوری دیرین و هاوری تمنی هنریم نهر و شرقیه پیشنگایی که من هاو بش کرده و هاولیر لگل هنرمن سامان قادره لیر سلیمانی پیشنگایی که من کرده و پاشن گروپی حوت هنرمن من درست کرد که لهشتاو ششا پیشنگایی که من لگلری موزخانه که کرده و دنگدانوی که زور گوریه بود بو چون که یکم جار بو گروپی هنری دروز بکریت حو هنرمند پیکو هر یکش من ل سر با قطاب قانو ستایلی جی اجیا بوین پیکو بسی ستایل کرد اما به مسر ستایلی بنا کانت
تو دلیل می‌ترد به هیچ کتابخانه ای نیم لاستادم. بالام پیشتر استایل کار کردند چون بو با چی استایل کرد گاری؟ لراسیا طبعاً همون پیوستن به رادی بیکردن و کامل بونی بیکردن و جهان بینی هنرمند دو. من لقناغی بله. لقناغی گنجتی لهشتکانه که کارمند کرد. طبعاً جوریک لشانازی پیو بکت و سر به کتابخانه کی دیاری کرایی هنری بی تو آن. و با من جی سرنج بوله او کاتا یعنی کسی که به هنرمندی که بیت استایلی کی گورو گرینگو برچاوی دنیایی و کو سوریالیزم پیروی بکات و من بخوام اگر مبالغه نبیت پیام علو خون آقای تاکه هنرمندی بوم که لو استایل کارم دکرد و متأثر بوم زور با سلفادور دالی و اوش وای کرده بو که من کارم دکرد همیشه و کبلی و نی پیش وقت لباغراندی خوام آدم نه و که من دبیت بام استایل کار بکنم بوی هر ایشی کم دکرد هور مداب چیت ناو او رشکی او او گرانکاری کروی داو اوی جوی که من بو خوام یستا بروی که اوتوم نماو باوی که قطاب قانی هنری هبید و پیویز بکات هنرمند خوی لقالب داد بستالی که دیاری کراو کار بکات دکری بلین دمی که یعنی قطاب قانی هنری کتایی هاتوا یستا هنرمند هی و تابلو هی تابلو بریار داد که تو چونی درست بود؟ کار هنرمندی خود خود کتابخانه یکم؟ بله. با هنر؟ اصلا موضوع که اویه که تو خیالی کت هیا هم خیالا خمری و شکل و شیب و سیمای خوی ورگرتو لذهن تا و دعوات لیه که کوینه بکشی تو وکو هنرمند باشترین رزکه اویه که تابلوکت آزاد که او چونی دوی او هایی بکشید یعنی تو دروس کر بید او خلق بوه او هیه تابلوکه تو کار دوی دروسی بکید نکاری تو اویه ناچاری بکید بخیت ناو قلبی که دیاری کراو بلی ای خیالکم ای اندیش کم که تو آواه خودم بودن ونی من دیت دتیم او خم ام قلبو نه او خویشون دعو کرد و آواه ونی بکش. بسی خیال اندیشت کرد همیشه شاعر یا خود هنرمند یا خود ونکش ل مشکی ل بیریا کارکتر که یک دیت او شعری بس را دلاد یا خود او ونی بوده کشت کارکتری اندیشو خیالی تو کی با؟ من زوری. رنگ او هنرمند یک دایکی به رنگ ها نیستی من کی بذت؟ بالام مبستم ل کارکتر خوشایند گانه. تفکر زی برم بر. بله. دکری بلی من ل کوی تابلو کانه پرسیاری سرکی ل نیوان وجود و کواقعیک لقل پشتوی امواقع ل خیال دانی هنرمند است، خیال دانی انسان بگشتی، و او فی گرانی که نیوانی وجود و ام وهم یا ام خیالا پردکنوا، و ام فی گرانا مرجنیه یک فی گربن یا یک کسایتی بید، بلکو همو او فی گرانن کتول جیانا چه تماسی راست خود لگلیانه هبو، چه اوی کرا گذر بچیان تاثیر پریون چه آنی که ل نوستالژیا ول یادواری توی کلاکبونو ماونه تو دشیت من روزانم زورن او ماتریالانی که دیم بینین و بلایناتیه پرین یا آن بلامناتیه پرین و هیچ سرنجشان ندین بلام چاو بینیونی و چون تناو یادواری ام و روز ل روزان ام یادواری که وقتی خوی بطال دکاتو ام فیگران درین تو در و جاریک تریخاتو برچایو تو من لمکار نویانه با اساس ایشم لگل سروش دا کردو
بەڵام ئەو سروشتە واقعێ ناکە وەکو فۆتۆگرافەرێک وێنێ بکێشمەوە بەڵکو ئەو سروشتەی کە مانایەک یا دەلالەتێکی هەیە و پەیوەستبوون و پابەندی و ڕایەڵێکی هەیە لەگەڵ فیگەری تری بەتایبەتی وەکو ئافرەت وەک دوو بوونەوەری سەرەکی خوڵکێنەر لە گەردوونە ئەم دوانە زۆر کار لەگەڵ یەکتری دەکەن باشە کاکاسا دواتر ئێمە دێنە سەر وێنەک هەنێک لە تابلۆکانت باس دەکەین بەوردی بەڵام ئەمە بە شوەیەکی گشتی ئەوەی کە من ئەیبینم ئافرەتت زۆر لە تابلۆکانتا بەکارهێناوە یاخود پیاویشت بەکارهێناوە بەڵام هەردوو ڕێگەزەکە بەبێ پۆشینی جلوبەرگە و تێکەڵایی سروشتێ کردووە ئەم ئەندێشانەت لەکوێ هێناوە لەبەرەوەی وەکو گوتم من لەگەڵ سروشتا کارەکەم ئەگەر مرۆڤیش بوونەوەرێکی سروشتی بێ ئەوە بوونەوەرێک بۆ کە بێ پۆشاک بۆ ئەوە ئەسڵی وجودی هەموومانە سروشت لێرە هەر چوار توخمە سەرێکێکی بوون کە ئاو ئاگر و هەوا و خاکە و ئەم توخمە سەرەکیانەی وجود کە لەوانەوە مرۆڤیش دروست بووە و مرۆڤ لەگەڵ ئەم توخمە سەرەکیانەیە تەعامول دەکات لە ژیانی ڕۆژانەیدا و تەنانەت لە هەموو ئەفسانەکانە لە هەموو دینەکانیشە ئینسان دەگەڕێتەوە محاکات و گفتوگوی بەردەوامێتی لەگەڵ ئەم توخمە سەرەکیانەی بووندا زۆر جاریش قسەلەوە دەکرێت کە جگە لەو چوار توخمە توخمی پێنجەم هەیە کە بریتە لە ڕهەندی پشتەوەی خەیاڵدانی ئەم توخمە من لە دیۆ زانستێکی و باسم کردو لە دیۆ هونەرێکی و باسم کردو اینجا من ئیش لەسەر ئەو توخمەناکەم لە پەیوەندیەکانی نێوانیاندا پەیوەندی نێوان فیگەرەکان لە هونەرە مرج نییە ئەو پەیوەندیە واقعێ بن کە ژیانی ڕۆژانەیە هەیە بەڵکو هونەر یەکێک لە کارەکانی ئەوەیە کە پەیوەندیەکی ناتەبیعی ناباو لە نێوان دوو فیگەری باودا بدۆزێتەوە ئێمە بۆ نمونە پەیوەندی نێوان دەست و قەڵەم دەزانین کە دەست قەڵەم دەگرێت تووشتی پێدەنووسێ ئەی چۆنە ئەم دوو فیگەرە باوە و ئەم پەیوەندیە باوایان هەیە تۆ پەیوەندیەکی ناتەبیعی بدۆزیتەوە لە نێوانیانە و یان تۆ پەیوەندیەک هەیە تەبیعیە لە نێوان زۆربەی زۆری بوونەوەرەکانە هەیە بەڵام تۆ دەیخێتە نێوان دوو فیگەرەوە کە هیچ کاتێک لەو پەیوەندیان نین وەکو چۆن مەسەلەن لە نەبینراویان بۆ دروست بسەبت پەیوەندیەک کە تۆ لە خەیاڵدانی خۆتا بۆیان ساز دەکەیت هونەر ئەم کارە دەکات بەمەش وەکو بڵی جارێکی تر کۆی تەونی پەیوەندیەکان سەر لە نوێ دروست دەکاتەوە جیالەوەی کە لە ژیانی باوی هەموماندا هەیە پەیوەندی نێوان جاڵجاڵۆکە و بمبورە خاڵ خاڵۆکە و لەشی ژنێک لەگەڵ چاوەزارێکە لەگەڵ کۆلارەیەەکە پاسکیلێک و هەنار ئەمانە بریتین لەو فیگەرانی کە لە ژیانمانە هەبوون بەڵام هەرگیز لە پەیوەندیان نەبوون ئەمانە هەنار و کۆلارە لە پەیوەندیان نەبوون هەنار و کۆلارە و پاسکیل لە پەیوەندیان نەبوون بەڵام هونەرمەند دێت ئەمانە لە یەک تابلۆیە کۆکاتەوە بۆ چونکە هەر یەکێک لەمانە بەشێکن لە یادەوەری لە نوسەرلەجیای ئەم هونەرمەندە جگەلەوەی کە ئەکرێتە بەر چاوی بینەریش هەر بینەرێک بۆ خۆی یادەوەریەکی لەگەڵ یەکێک لەم فیگەرانە هەیە و دایان بەستێتەوە بە یەکتریەوە ئیشی هونەر ئەمەیە من خەری با بڵێن منیشم کارە دەکەم زۆر باشە کاکاسا ئێستا ئەمەوێ بچین بۆ لای وێنەکان باس لە هەنێک وێنە بکەین یەکێک لەوانە ئەو تابلۆیەکەوە بۆ هابەت قەرەداقیت کێشاوە کە ئەنجومەنی دەوروبەری سلمانی یەکێتی ئافرەتانی کوردستان گروپێکیان هەیە بە ناوی گروپی مەهاباد قەرەداقیەوە بۆ ئامانجیان بە کلتورکردنی خوێندنەوەیە کاک ئازداش یەکێک بووە لە هاوڕەکانی ئەو خانمە لەبرەوەی ئەمەوێ باسێک لەو وێنەیە بکەین پێم وابێ من باسکردنە لە دوو جیهانی جیاواز ئەو تابلۆیە
هرچند من پشتیش بزنابتم گویی من حزم لینی باسل تابلو کنم کم اشی منو تا تابلو کدروس کم دوایا و هر بینره او چیروکی که لگلا درست داد؟ بله چون هر بینره گوشه نگاهی جوازه با تابلوی لبرم برایتی و کو پشتیش باس مان کرد هر بینره ل یادواری خویا کمرک تخمو فیگر هن که ل تابلو کدام بینید دهن بسته تولیه گیتر او با خوی بیروک و معنا و دلاله داده با تابلو که و دبیت منرمندیش او آزادی با بینری خوی بجه بیرد اجینا دبیت با هم وینکی شکا هم فکرکشی بسر اصابینت بلان برحال من تنیان اوام لدبیت بلان لکوتایی اتوش لمشکی خوتا بیروکه یک داد ناوا است اما للای من باز کردن دو جیهانی جاواز اوی تو پیدو تمشتی که جاواز بود دو کسند از این لا دلی یکتر حزبتر پی دلی یکتر دیده کن بله جاواز دنیای جنو پیاوا هر لشوازی کار کردن لدستو پنجکان دیارا اویان پیاوا اویشان دستی جنا بلام هر دوکان راست اویک یعنی نوبرگ لنیوان هر دوکان هیا و هر دوکشان لجهانی کی با گیجنگ و آلوز و شپول و او دست دریج دکن و دیگینن با دلی یکتری دلی ایمش سرباری اویک جیان چند رقی دکا و کو برد و زیخی لیه دکا بلام تنیا باوی که پنجم هم بگات سر دلی یکتری ایتر امبردانه بخوان وردو خاج دبن و آوکا دستکا با گری شپولی آسای خوی و دو دنیای لیک تاو کردن لنیوان شپولکانی هر دوکانه دروز دکا دنیای که تاو کاری دروز دبن بزرد دستکانه خوش بکن امشیان او خال خالو که بو که بستد کرد خال خالو که او ماسی و افرت جا افرت دکن این طور که ما خلقنا هم اول مره بس اکی ام تابلی هم بکید من فتری من علی همو هاوین یک که قصاب خانه طاب و لبشوی هاینا دستشو مگوند تاو سیمانه هر لگوند درجم یکی لدیمن جوانکانی گوند او بون که افراد دستشو نسر چموکانی بو خوشتن و بری بله و بشکن لیادواریکانی منالی من اوی تیر همو آوانا بریتین او ماسیه رنگ و رنگکانی باخه که سشنار لناو آو که سشناره کلم ما ویاب چوم و زور خمی اون بو مود تو بلی ماسیه رنگ و رنگکانی تیاما بو چون که یکم جار بو ماسیه رنگ و رنگ لکردوسان هبی بز لناو آو که سشناره هبو اوش هر یوی خال خالو که همو منالی که پی مایا یادواری که زور خوشی لگل هینه لگل خال خالو که هیو گران یک من بوی هبو بلا ام تابلوی سرباری کو کردنوی ام همو فیگرانه لیادواری منالی دا اوی که بو من بابلین چقی کارکو اوی جوی که یم ملزمیه واقع فیگر کان یا فیگر لواقعی خوی دا ببینی دشیت همیشه مو ام فیگرانه لعکس کی دا ببینی نو عکس لعاب ندا عکس لناو آودا عکس لناو سراب دا قصد ما ویم یم ملزمیه هر وجودی کی واقعی آن من هبی و کو ماتریالی بلکو دشیت یم وجودی کی خیال کردم هبیت او یک لعکسی شده که یک تری دبینی نو. آم تابلوی او باشه که تریش به تابلو کن برید. ام بابرینم بابتی انتی دارم. اوش که عکس کن من دبینی نو. تناند لیک یک لتابلو کنم کسی و کبری لچاروانی کسی که تره. کاتی کش کدیت خوی نیه. خیال یک دیت. بلا معکسکی لناو آوکی کسی کدیاره. یعنی وکو وجود ناید بولای بس عکسیک هی دید بولای که او رنگ او روحی بیا بزر که گازا اما بسی خاتو محبت قرداغی
لمونه دکراو. تو پیشکشی ایوت کرد. بس که امروزه ام بکت، چون که آکوتام انجام این دوره برای سلیمانی یکی تی آفرتانی کردستانش گروپی که انجام بنای آخاتونه و با وکل ترکردنی خوانه و کسانی آخاتونه نوسره کی شورشگر با. اتوانی برای دسته می خواه. بس که امروزه ام بکت. تن سرتام منو خاتون مهابات یادی بخیر. هاری دیرینی سالانی ناراستی اشتا کنین وقتا اول کفری و کلار و امال سلیمانی بون بلان پیوندی که بردوان ما نبو و لویش و دقا شعرکانی دنارد بو یم دمان خویند و اگر سرن جوراش ما نبوی بو من دنارد و او پیوندی و هاریتی هر دریجی کشاو حتا کو بداخو و کوچی دوائی کردو من اون تابلوی لپاش مرگی او کشم و پیشکشی اون کرد. فیگری اساسی ام تابلوی بریتیه لو درخته که ل جنگی که زور سختی رقی برد بردلانیه. هم آویش آنها. خریک بله بله. تا حدی اوی که نوشتن راوت او لجیر همو او زختانی جیان دا بلام جوری گرگی باو خاکو داکتاو که قابلی به درینان نیا با هلکشان نیا و بردوامیش گلاکانی دبریسکین و او درخته که جوانی داداد حتی بو آوی که لیوت پرید و که رمزی که بو بردوامیتی جیان و بو جن خوی که همیشه جن وکو آیک زلال توانای برینی نیوانی تاش بردکانی شیه. زور باشه. باباستی وینه کی جوانه با کسایتی او خاتونه. که اگه سر نزور دوست باشه تو اکم که امر را گلم بود. کاتی خودت به من بخشی. هم لباس کردنی وینه کن هم لباس کردنی کمالک رچکو شوازی خود. و من برنامه کم هر آونه لیره کوتاهی پیدا کنم لکوتاهی تو چیت هی؟ من سپاس دارم. زور سپاس می‌دارم. هم پیشانگی که جی رضامندی می‌نرم بو بیل سلیمانی و می‌دارمشم که بتوانی ل اینده عدیسان و عمر باقی بیت پروژه تازه کاری بنریم. بهیوانیمش. بهیوای سرکوتنی زیادتر و زیادتر با توی برات. سپاس می‌کنم. ولی بینرانی خوشبیست لر دائما شهاتی نکوتای برنامه. امجری اواری سلیمانی تا برنامه کیتر هر شادمان.